بینەرانی ئازیز بەردەوامی لەگەڵتان بەڵێ کاک ڕەشید ببورە قسەکانم پێ بڕیت گەر تەواوی کەی. کاکە مشکلەی داهات بوو دەلێ داهات ڕوون نییە جارەک 476 ملیاریان تەقدیم کردیە جارەک 2 تریلیۆن و 31 تەقدیمیان کردیە ڕاست دەلێت ڕاست دەلێت ئەمن لە مزەکەرەی خۆمان لە میزە خۆمان گوتیتمان ئەو هەندە لە بەغدا بەدەستمان دەکەویت دازدە و 604 و لە تەقریری خۆمان نووسیەوە ڕقەمی بەغدایە و لە لە زمنی وەقای عێراقی تەزبیت بووە کار ڕقەمی مە ئەوەندە لە بەغدا لە پترۆ دۆلار 120 ملیار بەدەست داهاتی ناوخۆ 476 ئەوە تەخمینە ئەو تەخمینە کە کردبووم لە مانگی دە و یازدەم کردیە بەڵام مانگی دوو چوویتە ئەنجومەنی وەزیران گۆڕانکاری پێکرد ئەو تەخمینەی ئەمن کردبووم هێشتا ساڵی 2012 نەهاتبوو نە داهاتی 476 ەکە کە ئەمن تەقدیرم کردم واقعیە نە سەرفەکەشی واقعی فعلیە تەخمینە تەخمینەکە تەقدیرەکە تەقدیرەکە هێشتا تو داخلی ساڵ دەبی ئەتو لەگەل دام و دەزگاکانی حکومەت دانشی تەقدیرەک لۆ خودانی دەلێ سەرفیاتی منی ساڵی 2012 ئەوەندە دەبیت داهاتیشی ئەوەندە بەدەستم دەکەویت ئەوە یعنی تەقدیرە دوو کە تو داخلی ساڵ بووی دەبیتە سەرفی فعلی قەبزی فعلی عفو بکەی لە لەناو هۆڵی پەرلەمان و لە مناقەشات و دروست بوو داهاتی ئەو داهاتی هەرێمی کوردستان 476 نییە من گوتی برای من ڕاست بوو ئەمن لیستەکەم بەڵاو کرد لەناو لەناو هۆڵی پەرلەمان کە گوتم داهاتی من دو ترلیون و 331 ملیارە تەنها لە دو ترلیون 331 ملیار 300 ملیار زیاتر داخلم نەکردیە ئەوژی دەدەمە بەغدا بەغدام لێ دەبریت پارەم لە بەغدایە لە بەڵام کاک ڕەشید ئەم جارە گومانەکە تەنها لەلایەن فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆنەوە فراکسیۆنی دەسەڵاتیش ئەڵێ گومانم لە داهات هەیە. گومان نا کاک گومان ئەمن نەفسی سیستەمی نەفسی سیستەمی کەش کاک دیتر بە باسی کرد نەفسی سیستەمی شارەوانیەکان شارەوانیەکان قانونی هەیە قانونی هەیە قانونەکەی ڕقم شەشە لە پەرلەمانی کوردستان پەسەند کرایە پەرلەمان بەلەدیاتی هەموو دنیا وایە دەلێت شارەوانیەکان دەسهەڵاتیان هەیە ئەگەر هاتوو وەزیری شارەوانی تەزیقی بودجەیان دەکرد. سپاس کاک ڕەشید ببورە کاتی میوانە کاک ئیسماعیل سەیرکە بەڵێ. هەر لێرەیا کە تەماشای قسەکەی بەڕێز کاک ڕەشید کەی ئەڵێ 300 ملیار دینارم داخڵ نەکردووە لە بودجەی مەنافزی حدودی بودجەی سیادی پێ ڕاستە. بە بەهانەی ئەوەی ئەم داهاتە بۆ بەغدا ئەڕوا. ڕاستە. بەڵام ئەوە دوو ساڵە یەکێک لەو کڵاوانەی کە کراوەتە سەر وەزارەتی مالیەی ئێمە کە فێڵێکی قانونیە کە پەنایان پێ بردووە ئەوەیە داهاتی مەنافزی حدودی بە قانون بۆ هەرێمی کوردستانە بە هەرێمی کوردستان تەبعەن ئەوە لە ئەساسا پیلانێکە کە من لە ئایندە باسی دەکەم بەپێی قانونی مەوازەنەی عێراقی هەموو داهاتەکانی مەنافزی حدودی بۆ هەرێمی کوردستانە بۆ خۆمانە تەبعەن ئەوە لە ئەساسا سیاسەتێکی مەزهەبیە بۆ ئەوەی داهاتی بەسرە دەرکەن لە داهاتی عێراق لە حقەتا سیاسەتێکی زیراکانەیە و پیلانێکە بەڵام بارحاڵ بەپێی ئەو قانونە بێ داهاتی مەنافزی حدودی بۆ خۆمانە باشە کەواتە لێرەدا موبەڕیر چیە بەهانە چیە کە تۆ داخڵی داهاتی گشتی ناکەیت؟ مبرر ئەمن کاک عوسمان ئەو قسانەی ئەتو دەکەی جەنابت ئەمن لە مزەکەرەی ئیزاحی وەزارەتی مالیەم بە شەرح کردی کە دایتمە پەرلەمانی کوردستان دوای پێنج ساڵ پارێ ئەو ساڵم تەقدیم کردی ئەخە لە پێنج ناو ساڵ. مزەک لە ناو مزەکەرەی من هەیە کاک لە ناو مزەکەرەی ئیزاحیەکەی کاتۆ بدەرە من دا من بخوین من لە ناو مزەکەرەی ئیزاحیم هەیە کە نووسیتم لۆ پەرلەمان لە مانگی لە مانگی دو کە ڕەوانم کردیە لەگەڵەوەی دیتر پارێ ئێوە هاتن پارێ هاتن پار پار ژی هەبوو لە ناو قانونی موازنە ئەو ساڵە ژی هەیە قسەکەیت ڕاستە مەنافزی حدودی هەیە بە ناحیەی قانونی مەفروزە بمدەنێ. لە بودجەی عێراقا تەسبیت کراوە. لە بودجەی عێراق تەسبیت کرا دەلێ مەنافزی حدودی لەش لە تەسبیتم کردیە کە دەلێم 2010 305 ملیارم داخلی موازنەی 2011 کردە داهاتی عەلە ئەساس دەمدەنێ 400 لە 2011 داخل کرد کە دەمدەنێ لێرە شەرح کردیە لو ئەندامانی پەرلەمانی بەڕێز و لو هەموو دنیا کە لەبەر چ نام دەنێ پاش گەز بوونەوە نام دەنێ تەعمیمەکیان کردیە ئەوە ڕەقەمی کتابەکەی وەزارەتی مالیە دەلێت لە چەند فەقەرەک دەکەم لە 305 هەشت ملیاریان دەیتم سەدا دوو سەدا دوو ئەمژی گوتم بە پێچاوانە یاسا ڕفتاریان کردیە بە پێچاوانە یاسا ئەمن لە مزەکەرەی خۆمان نووسی حکومەت گوتیتی ئەمن ناتوانم داهاتەکی من ڕاستە ناحیەی قانونی بەڵام پارەی من لە بن دەستی وانە لێم دەبڕیت. پێم گوتیە نامان دەنێ، پەرلەمانی کوردستان، سەرۆکاتی هەرێم، ئەنجومەنی وەزیران، دەسهەڵاتی کوردی یارمەتیمان بدەن پارەمان لە بەغدایە نامان دەنێ. ئەمن باسم کردیە. ئەمن لە مۆزەکەرەی خۆمان ئیزاحی بە بە تێر و تەفسەل باسمان کردیە. گومان ئەگەر ئەمن بەحسم نەکردبا شاردبامەوە، ئەمن ئەگەر داهاتی بشارمەوە لۆ تۆ بە ئەشکەرای نالێم ئەو هەندە داهاتی حکومەتی هەرێمی کوردستانە لەناو بەڵێ سوپاس کاک ئەو ئیسماعیل لیستە ئەو کاک لیستە ئیسماعیل حکومەت دروستی کاک کرد. ئیسماعیل پرسیارێک بۆ ئیتیجامی ئەمڕۆ بەڵێ دێمە لای تۆش ئەمڕۆ بابەتێکم لە ڕۆژنامەیەکە خوێندەوە ئەڵێت فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن بە تایبەت گۆڕان لە بەغدا مەجبورن و لە کوردستان مەغرورن و دەشڵێن ئەوان پەرلەمانتارێکی کوردستانی دەڵێت کە بەرنامەی پێشینەیان هەبووە بۆی بودجە پەک بخەن بەڵگەشێنەوە کە پەرلەمانتارێکی ئۆپۆزیسیۆنی سەر بە گۆڕان وتویەتی با سولفەکان دابەش بکرێن کێ ناڵێت بودجە چەند مانگێک ناخایەنێت ئایا وایە ئەمە؟ من بەڕاستی قسە لەسەر جانبی سیاسیەوە ناکەم پەرلەمان گۆڕان لە بەغدا چیەکە چی ناکە ئەتوان لە خۆیان پرسن ئەوەی من وەکو ئەندامێکی پەرلەمان لە پەرلەمانی کوردستان وەزیفەمە و ئەندامی لیژنەی داراییم جواب دەمەوە پەیوەندی بەمنەوە هەیە ئێمە بڕیاری پێشوەختمان نەبووە بۆ پەکخستنی بودجە و ئەگەر تەماشای سوورەکانیش کەی لە یەکەم ڕۆژەوە تۆ هەست بەوە دەکەی کە ئەمە بەڕاستی مبەرمەج نییە ئەمە ینی پلانێک نییە بۆ ئەوەی بودجە داڕێژی بەڵام ئێمە کێشەیەکمان لە کوردستان هەتا ئێستا مەسولیت تهدید ناکرێت مەسولیت تهدید ناکرێت هەر پێشێلکاری ئەکرێ و ئەڕوات یعنی ئەوە یەکێکە لە کێشەکان ئەوە تا تەنها لە بودجەی پار ساڵدا دەمادە یاسایی جێبەجێ ناکرێت وەکی چ؟ وا یەکی بلێ یەکی. وەکو ئەوەی کە جەنابت مناقەلە ئەکەی لە بودجەی ئیستسماریەوە بۆ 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 بودجەی ئەمن تەشغیلی. جوابت دەدەمەوە. ئا ئەم بۆ بە تەواو. تێبینەکە ئا تەواو. بینوسە ئا دوای ئەم وەڵامی دروست. بدەرەوە. ئەوە بەڵێ. یە. با بەڵێ. ئەوە جواب لامان بە ئا قوەترە وەنیە؟ بەڵێ. بەڵێ. ئا ئەوە ئەوە. کێشەی بەڵێ. کێشەی ئێمە چییە؟ کێشەی وڵاتی ئێمە ئەوەیە کە مەسولیەت تەحدید ناکرێ و کەس بەڕاستی ڕاپێچ یاسا ناکرێ. ئێمە پێمان وابوو پێش ئەوەی بچینە ناو گفتوگۆی بودجەی ئەمساڵ ئەبێ مەسولیەتی دواکەوتنی بودجە و ئەو مخالەفانەی کە لە لەسەر بودجەی پار ساڵدا کراوە پێویست دەکا بەڕاستی تەحدیدی کەین مەسولیەت تەحدید کەین ئەوە ئەوە بەڕاستی مەبەستی ئێمە بوو نەک ئەوەی کە بودجە پەک خەین بودجە ئەگەر شەش مانگ وەکو جەنابت ئیشارەت پێ هەشت مانگ دوا کەوێت بە دوو هەفتە یان بە سێ هەفتە لە پەرلەمانی کوردستان گفتوگۆی لەسەر بکرێ بۆی تێر و تەسەر بکرێ ئایا ئەمە بە بە پەکخستن حساب دەکرێت یان بودجەیەک هەشت مانگ دوا بکەوێت. سپاس کاک گۆران ئەو پرسیارە لە تۆ ئەکەم بودجەیەک لەلایەن حکوومەتەوە هەشت مانگ دوا بخرێت و لە پەرلەمان تەنها دوو هەفتە گفتوگۆی لەسەر بکرێت ئایا ئەمە پەکخستنە؟ من ئەوە دەمەوێت گەر comment یشت هەبێت توانی بەڵێ بیگەیەنی. ئەو با تەزبیت کەین بەڕاستی حەزم لێ و برادەرانە شایدیەکی بە ویژدان بدەن من پێم وانە لە مناقەشەی بودجە پەلەپەل کرابی حەقی خۆی درایەتێ بە تەواوەتی و هیچ کاتێکیش من لەگە ئەو ڕەئیە نیم کە بگوترێ هیچ هێزێک لە پەرلەمان تۆمەتبار کرێ بەوەی کە ویستێتی بودجە پەخاتن بەڵام دەکرێ هەندێک با بڵێن وەک ئەوەی کاک ئیسماعیل دەڵێ مەسئولیت دیاریکردنەوانە حەق خۆیتیان ئەمن من ئەوە بەوەش تەفسیر ناکەم بۆی ئایا بودجە پەک دەخەن یان نا بەڵام ئوسلوبی محاسبەکردن و مەسئولیت دیاریکردنیش لە پەرلەمانی کوردستان تهدید کرایە خۆ ئێمە پەرلەمانی و قسە لەسەر قانون دەکەین بە فعلی کە پێی وایە دە ماددە وەزیر پێشێلی کردیە لە ڕووی پەیڕەوی ناخۆ تۆ دێی داوای ئیستیجوابی وەزیر دەکەی وەزیر دەنیە پەرلەمانی کوردستان یەک یەک ئەو مادانی کە پێشێل کراوە ئەو کاک ڕەشید دەڵێ پێم لە جوابم هەیە جا مقنیعە مقنیع نییە ئەمە دەوەستەوە سەر ناو هۆڵی پەرلەمان ئەو مادانی پێشێلی کردووە ئاراستەی دەکەی وەڵام دەدرێتەوە دەنگ دەدرێت دەنگ نادرێت ئەبم شێوەیە ئەوە دەکرێت نەک تۆ ناو کاتی مناقەشەی بودجەیەوە بێ من یەک گلەییم لە برادەرانی گۆڕان هەیە بە بەردەوامیش یعنی گوتومە دابەشکردنی سەنگەری ناو پەرلەمان بۆ بەرەیەک کەوا بەرگری لە بودجە دەکا و بەرەیەکی چاو لە کەموکوڕی بودجە دەپۆشی، من پێم وایە هەڵسوکەوتێک بوو لە شوێنی خۆی نەبوو. یانی ئەگەر برادەرانی یەکگرتوو کۆمەڵ بە ویژدانەوە قسە بکەن، تەنانەت پێم وایە بۆ ئەوانیش کارێکی موفاجە بوو. چونکە ئێمە ساڵی پاریش خۆ ئەمە شەڕێکی گەورەمان کردێ ساڵی پار خۆ کەس باسی لەسەر کەمکردنەوە نەکردێ هەمومان لە پەرلەمان سەتادەی بودجەی تەشغیلیمان کەم کردەوە. لەبەرئەوە ساڵانە نیەتمان هەبووە لە مناقەشەکردنێکی جدی بەڵام ئەوەش وەکو خۆی جێبەجێ نەکرا سەتادەکە سەتادەیەکەوە خۆی جێبەجێ کرا بەڵام ئێمە ئێستا دێمە سەر ئەوەی کە ئەم لەسەر ئەو مەسئولیەتە کە چۆن ئێمە لەسەر ئەوەیە قسە دەکەین یەک دوو نقطەی گچکە حەزم لێ comment ی لەسەر دەم چکە لە بەرنمەکەی پێشووتریش کاک عەلی حەمە ساڵح بە ئاشکرا دەڵێ ئەمە خراە دەنگەوە کە چێ لەگەڵ شاردنەوەی داهاتە و چێ لەگەڵ ئەوەنی ئەمە من دەنگم بەو بڕگەیە نەداوە ئەمە پرۆتۆکۆلی پەرلەمانی بەڵام بۆ مەسئولیت دەیڵێم گوترا نەک بڵێن دوو تریلۆنی داهاتمان دیتیتەوە بیهینینە ناو بودجە یان بیشارینەوە ئەمە نەبوو گوترا ئەم دوو تریلۆنە لە ڕووی قانونیەوە ئەگەر بیخێی خەرجیت زیاد دەکا واتە ئێستا خەرجی حکوومەت پازدەیە دەبێ بە 17 یعنی نە عەجزی پێ پڕ دەبتەوە نە دەتوانین خزمەتی خەڵکی پێ بکەین. بکەین من وە خۆم دەنگم پێ نەداوە بەڵام بەم شێوەیە نەخراوەتەوە دەنگەوە بۆ ویژدان ینی ئەمە ئەمە باسکەین لەسەر مەسەلەی نەوت کە ویستم باسی بکەم بە فعلی لێرەیا دەیڵێم هەمومان لە پەرلەمان متفقین و هەمووشمان یاداشمان نووسیوە بەڵێ کە داهاتی نەوت لە ناو موازنە نییە و ڕوون نییە و شەفاف نییە و لەو کۆبوونەوە مشتەرەکەی کە کرمان یەکێک لە پرسەکانەوە بۆ ڕێککەوتین کە وەزیری سامانە سروشتیەکان بێتە کۆبوونەوەیەکی داخراو مادان بۆ بەغا موشکیلەیە ئەم پرسە بێتن ئەم وردەکاریەی کە بۆ سەرکردە سیاسیەکانی هەرێمی کوردستانی ڕوون کردتەوە لەسەر پرسی نەوت بۆ ئەندامانی پەرلەمانیشی ڕوون کاتەوە کە ئەم پێم وایە ئەو هەموو ئەندام پەرلەمانێک و بە معارزە و دەسەڵات قسەی لەسەر بکە حەقی خۆیەتی تا سەر ئێسقان حکوومەتی تەسریفی ئەعمال بەڕێزان یعنی من من قانونیمە دەمەوێت دیفاع لەو حالەتە بکەم کارێکی زۆر زۆر خراپی کردی حکوومەت موازنە دوا دەخا و کارێکی باش نییە یعنی ئەمە مبرر نییە بەڵام ئەمە قانونە حکوومەتی تەسریفی ئەعمال ناتوانێت ئەدی بۆ کابینە لە شەشەوە بوو بە حەوت بەڵام دەکرێت بڵێ ئاڵوگۆڕی حکوومەت نێوان یەکێتی و پارتی یەکێک لە زەرەرەکانیەوە بوو موازنەی موازنەی کاک گۆران کاتی کاک بیلال خۆی بمبورە ئاخر تەعلیقم لەسەر کاک بیلال پێم من پێم کۆمەڵە خاڵی ئیجابی تێدایە ئەم موازنە من پێم خۆشە معارەزە تێیدا مشتەرەکە لەو لەو خاڵە ئیجابیانە پێم ناخۆشە کاک بیلال دەرێ هیچ بۆچوونێکی بەڵێ سپاس یەک یارمەتیم بە لەسەر زۆر بە کورتی کاک ئیسماعیل. لەسەر خاڵە گەشەکان منەت بەسەر میلەتی خۆماندا بکەین ڕاستە ئەو هەموو ئەو خاڵە گەشانەی کە کاک گۆران ئیشارەتی پێدا ئێمە لەگەڵ بووین و دەنگمان پێداوە لە ناو لیژنە مشتەرەکە تەسویبمان کردووە بەڵام ببورە ببورە ئینگلیز کە داگیرکەر بووە لەم وڵاتە هاتووە پرۆژەی ستراتیجی کردووە سەدی دەربەندی خانی کردووە سەدی لە یعنی سەدسودی کردووە تونێلی دروست کردووە مەعمەلی چیمەنتۆی داناوە یعنی داگیرکەرێک کە هاتووە لەم وڵاتەدا ئیشی کردووە منەتیشی نەکردووە بۆ ئێمە ئەبێ مەبەستەکە یعنی کاک کە بیلال ئیشێکەکەین بۆ بڕی میللەتەکەمان منەتی کورتهێنان لە لەسەر بکەین. بودجەی ئەمساڵە دوو تریلیۆن و 44 ملیار و 847 ملیۆنە لە کاتێکدا دەوترێت کە 23% ی بودجەی ئەمساڵ بۆ دەزگا سەربازییەکان دانراوە ئەمە چیمان پێ ئەڵێ؟ پێش ئەوەی بچمە سەر ئەو جوابە بەڵێ. ئەزەکەم کۆمێنتێکم هەیە لەسەر قسەی برای بەڕێزم کاک گۆران ئێمە بەڵێ ئێستاش دووبارەی دەکەمەوە بەڵێ پێشنیارەکانی ئێمە جێ نەکراوەتەوە لە بودجە ئێمە داوامان کرد سلفەی عقار بکرێ بە سی میلیۆن ئەمە پارەیە دەدرێت بە قەرز بە هاوڵاتیان پێمان وایە باشترین ئاوەدانکردنەوە باشترین خزمەت دەکا بە هاوڵاتیان قبوڵمان کرد بینە 25 بەڵام بەوەش ڕازی نەبوون برادران هاتە ئەو تەنها لادێکان 25 و ئەوی تر خۆی مایەوە ئێمە داوامان کرد سلفەی زەواج بکرێت بە 7 میلیۆن و نیو بەڵام دیسان قبوڵ نەکرا بۆ پێ خۆ خۆی مایەوە داوامان کرد هاوکاری سلفەی کشتتوکاڵی بکرێت و تەسیلاتی بۆ بکرێت و لە سێ ساڵ بکرێت بە پێ ساڵ و لەوەشەوە ئەوانەی کۆنەکانش کۆمەڵێک شتی لەو شێوەیە داوامان کرد زیندانیانی سیاسی شەڕی ناوخۆ ئەم ئەم هینە ئەم بیگرێتەوە داوامان کرد ئەو هاوڵاتیانەی کە هیچ موچەیەکیان نییە لە لەم بودجەیەدا من هاوڵات جوتیارێکم جوتیارێکم من چی ئیسفادە لەو بودجەیە دەکەم ئەگەر لە 15 تریلیۆن نەبێتە ببێتە 30 تریلیۆنیش کاتێک کە من هیچ ئیسفادە ناکەم من ئەو ئەرکەی لەسەر شانمە هەر لەسەر شانمە بە پێچەوانە لەوانەیە قورستریش بێت تا بودجەکە زیاتر دەبێت قورستر دەبێت بە بەڵگەوە دەیسەلمێنم کە واشە ساڵانی ڕابردوو بودجەمان کەمتر بوو ڕێژەی بێکاری کەمتر بوو ڕێژەی فەقیری کەمتر بوو ئێستا چەند پارە بێتە بازار چەند شت گران بێ ئەو خەڵکی فەقیرە فەقیرتر دەبێت ئەوەی کە دەوڵەمەندیشە دەوڵەمەندتر دەبێت لەبەرەوە ئەم بودجەیە بەڕاستی قڕوپڕی بۆ مە دروست کردووە و فعلا دەڵێم کە پێشنیارەکانی ئێمە بەڵێ بۆ پرسیارەکە کاک بیلال بۆ ئەوەی قەتع نەکەم و نەهێڵم جواب بەڵێ هەڵبەتە ئەم شتیکەم زۆر هەبوو لەسەر ئەو کۆمنت لەسەر ئەوە بەسەلەن کاتمانە بێ دوایەوە چونکە ئێستا کاتی ئەوەیە میوانەکان پرسیارەکانیان لەسەر ئەم کورتێنانەم بەڕاستی ئەم کورتێنانە بە کورتێنانێکی واقعی نازانم هیچ واقعی نییە ئەم پارانە ئەگەر داخل بکرابا و داخل نەکرابا وەکو یەک نییە ئەگەر ئەو پارانە داخل بکرابا واقعێک دەبوو چون تۆ من هاوڵاتیەکم من خانەوادەیەکم لە ماڵی خۆم کاتێک نەزانم داهاتم چەندە چۆن توانم سەرفیان بکەم ئەبێ داهاتەکانم دیار بێ سەرفیاتەکانیشم دیار بێ ئەمجا توانم تەخمینی موازنەی ژیانی خۆم بەڵام کاک ڕەشید و تێمو داهاتەکان دیار وازحن هەمووشی خراوەتە بەردەستیەوە من ئەو بەڵگەیەکە لە بەردەستمە بەڵێ ئەمە بەڵگەیەکە لە بەردەستمە بەڵێ نە تکایە بەڵگەم باس نەکەم قسەکانی جارێ. بکات ئەمە بەڵگەیەکە لە بەردەستمە لە وەزارەتێکی معنی وەرم گرتووە کە دەڵێ داهاتی من دو تریلیۆن و 50 ملیارە بەڵام ئەمەش ئەمە لە وەزارەتەکە وەرم گرتووە ئەمەش وەزارەتی دارایی بۆ مەی ناردوو ئەڵێ تەمان ئەوە وەزارەتی نەقل والمواصلات چەندە چەندە ئەمە لێرە دو تریلیۆن و 50 میلیۆن دو تریلیۆن و 50 لێرە ئەڵێ یەک تریلیۆن و 866 میلیۆنە بەڵێ ئەمە بەڵگەیە یعنی ئەگەر کەم و زۆر بەڵگەیە ئەمە ڕاست ئەمە بەڵگەیە دەم لە جوابی ئەمە بەڵگەیەکە لەبەر دەستمە یعنی ئەوە نییە خۆ لە دوکانی خۆم دەریێنم سپاس کاک ئەمە یەک دوو لە داهات ئەگە بینە سەر داهاتی بۆ نمونە ئۆتۆمۆبیل داهاتی ئۆتۆمۆبیل، ئەمە بەڵگەیەکە لەبەردەستمە کە بە سەدان ملیار دیناری داهاتی ئۆتۆمۆبیل لە ساڵانی ڕابردوو داخل نەکراوە، بە بەڵگەش دەیسەلمێنم، هەمووی بە بەڵگە. ئەمە ئەمە لەبەر دەستمە بەڵێ لە بەرنامەی پێشوو ئاماژە بەوە درا کە لە ساڵانی 2009 و 10 و 11 900 ملیار داهاتی ئۆتۆمبیل بۆ تەنها 100 ملیار ئاماژەی پێدراوە لەبەر دەستمە بەڵێ بەڵێ جا لەبەر ئەوە ئەم کورتێنانە کەواتە ئەمە فعلی و ئەم واقعیە و کورتێنانە ئەمە ئەسلی کورتێکی هەیە واقعی نییە کورتێنانێکە من پێم وایە بۆ هەدەفێکی لەوانەیە سیاسی دانرابێ ئەگەرنا واقعی سپاس نییە. سپاس بینەرانی ئازیز ئێستا مەجالم کاتی نابێ، ئەوەیە تەواو. بچینە لای میوانەکانمان بۆ ئەوەی پرسیارەکانیان ئاراستە بکەین پاشەوەش دێینەوە لای میوانەکانم بۆ ئەوەی لەسەر تەوەرەکان بەردەوام بەڵێ بینەرانی ئازیز ئێستاش کاتی ئەوەیە کە میوانەکانمان پرسیارەکانیان ئاراستە بکەن بەڵێ فەرموو. من باوکی شەهید سورکێو زاهید مەحمودی مام قەرەداغی پرسیارێکم ئاراستەی کاک ڕەشید تایرە ئایا ئاسایشی نیشتیمانی ئەو مەبلەغە پارەی کە بۆ تەخسیس کراوە ئاسایشی نیشتیمانی لە خزمەتی هەردوو حیزبدایە یا لە خزمەتی کوردستاندایە؟ بەڵێ. پرسیارێکی کەشم لەسەر ئەوەی کە ئەڵێ ئەو داهاتانەی کە گەر مایکەکەت ناوخۆیە تۆزێ نزیک کەیتەوە. ئەو بەڵێ. داهاتانەی کە ناوخۆییە وەکو ئاو، کارەبا هەتاکو ئێستاکە ڕوونیان کردووەتەوە ئەم داهاتانە ئەگەڕێتەوە بۆ ناو هەردوو حیزب یا ئەدرێت بە خەڵک؟ ئایا ئەو داهاتانەی کە کارەبا و وەزارەتەکان ئەوانەی کەوا پارەیان هەیە چ ساڵێک تەقدیر کراوە کە ئەو پارەیە ئەوەندەیە؟ ئێمە زۆرەها پارە 20 ساڵە هەردوو دەسەڵات خەڵک ئەڕووتێننەوە لە بوجەدا. بەڵێ. پرسیاری کە ئەوەیە هەر بۆ کاک ڕەشیدە؟ بەڵێ هەر لەسەر کاک تاهیر. ئایا ئەو پارە زەبەلاحەی کە بۆ وەزارەتی هەردوو وەزارەتی ناوخۆ و پێشمەرگە ئێمە ئەوەندە ئەگەر بهاتایە ئەمەندە سەربازمان هەیە ئایا ئەم هەموو سەربازە لە کوێن؟ کاتێک کە دەوڵەتی ئێران و تورک هێرش ئەکاتە سەرمان ئەو پارەیە بۆ ئەو سەربازانە سەرفەکرێ ئایا چ دیفاعێکیان کردووە لەو خەڵکەی کە ئەوەتان لە بناری قەندیل و ئەو شوێنانەدا پرسیارێکی کەم هەر ئاڕاستەی ئەو بەڕێزە بکەم لە مەسەلەی خانەنشینیە ئێمە خانەنشینێکین من وەکو خۆم خانەنشینێکم 27 ساڵ خزمەتم هەیە لە عێراق خانەنشین کراوم بەڵام جیاوازی ئێمە بۆ لەگەڵ خانەنشینانی هەرێمی کوردستاندا هەیە ئایا پرسیارەکانم لەسەر ئەوەی کە کاک هێزی پێشمەرگە کە وەختێک لە شاخا بووە ژمارەیان نەگەشتۆتە 10هزار پێشمەرگە بەڵام ئێستاکە خانەنشینانی پێشمەرگە ژمارەیان زیاتر لە 100 هزار کەسە بێت. بەڵێ سوپاس. زۆر سوپاس بۆ زۆر سوپاس بۆ تۆش. فەرموو. من ئیسماعیل عەبدوڵڵام پرسیارێکم ئاڕاستەی کاک ڕەشید دەکەم کاک ڕەشید جەنابتان 908 ملیار دینارتان بۆ هێزەکانی ئاسایش تەرخان کردووە، لە کاتێکدا هەر خۆتانن ئەم هێزانە بەکارئەهێنن بۆ زەبر و زەنگی ناو خەڵکی خۆتان، بۆ ئەو خەڵکەی کە بودجەی هەیە لە داهاتەکەی تۆدا و حەقی خۆی هەیە لە لەو بودجەی کە دێتە هەرێمی کوردستان، هەر ئەو خەڵکە بودجەی ئەو خەڵکە فەقیرە ئەدرێت بە هێزەکانی ئاسایش و هێزەکانی ئاسایش دژی ئەو خەڵکە فەقیرە بەکارئەهێننەوە و هیچ کاتێک نەمانبینی من جێگەی شانازیە باسی بکەم کە هەرێمی کوردستان لە باری ئەمنیەوە جێگەی شانازیە کە بارێکی ئەمنی بە خۆیەوە گرتووە، بەڵام لە کاتێکدا کە لەگەڵ خەڵکێکی ناڕازی دێتە سەر شەقام و داوای خەڵکی خۆی دەکات، ئەم بڕە پارە زۆرەیەتان بۆ هێزەکانی ئاسایش بەکار هێناوە، لە کاتێکدا لە ڕووداوەکانی حەڤەی شوباتا بینیمان ئەو هێزەی بە بیانووی دیفاعکردن لە خاکی کوردستان بردبووتانە کەرکووک، هەر هەموویتان هێنا لە سەرای ئازادیدا جێگیرتان کردن و پارەیەکی زەبەلاحتان بۆ سەرف کردن. ئەمە یەکێک لە پرسیارەکانمە. کاک یادگار گیان پرسیارێکی ترم، 148 ملیۆن دینار تەرخان کراوە بۆ ئاهەنگ، کام ئاهەنگ، کام حەفلە، حەفلە بۆ چی؟ یەعنی لە بودجەی ئەمساڵدا 148 ملیۆن دینار تەرخان کراوە بۆ ملیۆنە یا ملیارە؟ سە و بەڕاستی چوار ملیار دینار باش چوار ملیار دینار بۆچی ئاهەنگێک کام ئاهەنگە بە یارمەتی کاک ڕەشید نازانم ئاهەنگەکان کامەیە ئەمە یەکێک لەوانە من یەک شت بە کاک گۆران دەستخۆشی لێ یەکەم من جێگەی شانازیە لە هەر لایەنێک و لە هەر لایەنێکی سیاسی بێت المهم دیفاعکردن لە قوتی خەڵک لە نانی خەڵک لە خەڵکی فەقیر و هەژار لە هەر کەسێکدا بێت و هەر کەسێک بێت ئەگەر جوولەکەش بێت جێگەی شانازیە کاک گۆران ئەو بڕە پارەی کە باستان کرد کە بۆ خانەنشینکردنی خەڵک دابین کراوە کە بێ جیاوازی بێ بێ لایەنەکانن ئەوە بینیمان چەند کەس چەنەها کەس نانبڕاو کران و بە ئارەزووی هەردوو حیزب چیان ویست کردیان باوکی شەهید بیلال کە یەکێکە لە شەهیدەکانی حەڤەی شوبات. 37 هەزار دینار لەم پارەی هەبوو کە دڵنیام 37 هەزار دینار لەم پارەیە کیلۆ لەوانەیە دوو کیلۆ گۆشتیش نەکات کوڕەکەی شەهیدە و موچەکەی خۆی و کە 37 هەزار دینار جێگەی بەڕاستی لەگەڵ ڕێزم جێگەی شەرمەزاریە بۆ پیاوێکی ئاوا کە کوڕێکی شەهیدە موچەکەی 37 هەزار دینار بێ لەبەرئەوەی کوڕەکەی شەهید بووە لە پێناوی خەڵکدا و دژی دەسەڵات هاتۆتە سەر شەقام موچەکەی خۆی و براکەیان بڕیوە ئەمە چ قانونێکە کامە بودجەی خەڵکە کامە پارەی ئێمەیە بەڵێ سپاس زۆر سپاستان سپاس بۆ تۆش فەرموو. چرۆ جەلال پرسیارەکەشم بۆ کاک ڕەشیدە لەسەر داراییە لەسەر چ بنەمایەک ئێستا لەسەر چ بنەمایەک پارەی کارەبا ئێستەوەش کێشەیەکی تری هاوڵاتیە لەسەرم بورجەی کام ساڵ تشغیل کراوە هەر هاوڵاتیەک کە هێت پارە تەسلیمەکا لە مانگێکا بۆتە 250 هەزار دینار هاوڵاتیەکی تر هاوت یە مانگە خانوێکم تەحویل کردۆتە سەر خۆم کە سێ مانگ بوە پارەم نەداوە بۆتە ملیۆنێک و شەسە هەزار دینار ئەمە خاڵێک خاڵێکی تریش جیاوازی لە نێوان بورجەی لایەنەکانەوە بۆ نمونە بورجەکان هەمووی دابەش کرا هەمووان نەزانین کە بورجەی عێراق 17%ەیە جگە لە داهاتی ناوخۆش کاوەش خۆمان نەزانین ساڵانە چ داهاتێکمان هەیە لە ناوخۆی کوردستانە هاوڵاتیان دایمەن گلەی ئەوەکەن کە خانەنشین کراون هەر لەسەر ئەوانیش ئاماژەیان پێکرد 37 هەزار دینارە ماوەی ساڵێکا یەک جار وەری ئەگرن هەموو ساڵێ لە ڕەمەزانا وەریگرن نازانم بە جێژنانێ زانن یاخۆ چی لە کاتێکا سەیرەکەی لایەنەکانی تریش موچەیان بڕیوەتەوە بۆ هاوڵاتی خۆیان 150 هەزار دینارە کرا بە 300 هەزار دینار بەڵێ بۆچی سپاس. ئەمان فەرقی نەکردوە تا ئێستا هیچ زیاد نەکراوە سپاس سپاس. دەست خۆش سپاس فەرموو. کێوان غەفور، پرسیارەکەم بۆ کاک ڕەشیدە، پلانی حکومەت چیە بۆی لە هەندی ڕسوماتی خەڵک خۆش بێ وەک سەیارە وەک کارەبا وەک ئاو، پرسیاریش کەشم چی بکەین پلانیان چیە بۆ ئەوەی ساڵێکە توشی کێشەی وا لە داراییا نەبینەوە؟ سپاس. سەردەشت محەمەد، پرسیارێکم بۆ کاک گۆران هەیە. کاک گۆران لە قسەکانیا وتی ئێمە گومانمان هەیە لەسەر ئەو ئەرقام و زانیاریانەی کە دیوانی چاودێری دارایی ئەیات بە پەرلەمانی کوردستان. ئایا دیوانی چاودێری دارایی وا باش نییە کە کەسێک دابنێت بێلایەن بێت سەر بە هیچ لایەنێکی دیاریکراو نەبێت بۆ ئەوەی ئەو زانیارانەی کە ئەیات بە پەرلەمان و بە حکوومەتی هەرێم زانیارەکانی ڕاست و دروست بێت و جێگای باوەڕپێکردنی هەم پەرلەمانی کوردستان و حکومەت و خەڵک بێت. پرسیارێکی ترم ئەڵێ داهاتی هێزەکانی ئاسایش زیاد کراوە لە کاتێکدا من لەم ماوەی لە ڕۆژنامەیەکە خوێنمەتوانێ داهات بودجەی داهاتی بودجەی ئاسایش و ئەوانە ئەنجومەنی ئاسایش کوتە داهاتی ئەنجومەنی ئاسایشمان زیاد کردووە لە کاتێکدا داهاتی ئەنجومەنی ئاسایشی هەرێم لە سەدا 23 لە کاتێکدا وڵاتێکی وەکو چین کە یەکێ لە وڵاتە زلێزەکانی دنیا داهاتی هێزە سەربازیەکانی لە سەدا دوانزە لە بودجەکەیە ئایا ئەو داهاتە زەبەلاحەکە بۆ ئەنجومەنی ئاسایش تەرخان کراوە بۆچی تا ئێستا ئەو هێزەی کوردستان نیتوانیوە گەیشتووە بەرگری لە مەبەستەکەت گەیشتووە هەرێم بکات پرسیارێکی ترم کاک بیلال وتی تا ئێستا داهاتی نەوت داخلی بودجەی حکومەتی هەرێمی کوردستان نەکراوە من پرسیارەکە لە کاک ڕەشید دەکەم ئایا بۆچی داهاتی بودجەی داهاتی نەوت داخلی بودجەی هەرێم نەکراوە ئەوە ڕوون بکرێتوانێ بۆ خەڵکی کوردستان سپاس بۆ تۆش فەرموو. سەرەتا بە ناوی خوای گەورە هێمن محەمەد پرسیارێکم لە کاک ئیسماعیل هەیە لە کاتێکا سەرۆکی پەرلەمان ئەڵێت ئۆپۆزیسیۆن خۆی داوای کردووە بودجە بچێتە دەنگدانەوە بەڵام ئەمان مانەگرن ئەمە بانێک و دوو هەوایە دووەم بۆ کاک پرسیاری دووەم بۆ کاک ڕەشید بۆچی ئەو هەموو هەڵە لە داهاتا هەیە کە لە کاتی دانیشتنەکانی پەرلەمانا وەزیری بەڕێز وەزیری دارایی چەند هەڵەیەکی دیاری کردووە ئەڵێ ئەوە هەڵەیە یان ئەوە هەڵەیە و ژمارەکان هەڵەی تیایە بۆ بۆ پرسیارێکی ترم هەر بۆ کاک ڕەشید نزیکەی لە سەیا پەنجا لە سەیا پەنجای بودجەی هەرێمی کوردستان کە نزیک لەم بودجەی هەرێمی کوردستان بڵێن 6 ملیار دۆلار ئەوەتا لە بەغدا تا ئێستا نەگەڕاوەتەوە بۆچی لێی ناپرسن پرسیارێکی ترم هەر بۆ کاک ڕەشید داهاتی خاڵە سنوورییەکان وەکو ئیبراهیم خەلیل و پەروێز خان بۆچی دیار نین؟ دەست خۆش بێ سوپاس. ئێستا پێتەڵێم. فەرموو. ئۆژین کاوە، کاک گۆران لە ئەسنا قسەکانیا وتی کێشەی ئێمە لەناو پەرلەمانە و ئەو کێشەی کە کەوێتە بینی حکوومەت و پەرلەمان و نەبوونی دەزگای دیوانی چاودێریە بەس کێشەکە ئەوەیە ئێستا ئێمە لە کابینەی حوتەماین تاکەی ئەم دەزگای ئەکتیڤ ناکرێ تاکەی وەڵامی. حکومەت و پەرلەمان پاساو هێنانەوە بێ ینی بەڵێ پاساو سپاس. فەرموو. من محەممەد حەسەن مامە نووسەر و ڕۆژنامەنووس پرسیارێکم بۆ کاک ڕەشید هەیە ئەویش ئەوەیە دواکەوتنی بودجە لەم ساڵە لە شەش وڵاتی عالەمە من هەرەوە نەگەڕام لە گۆگڵ search م بۆ کردووە شەش وڵاتی عالەم کە بە تونس و ئەمریکا و مالیزیا و ئەردەنەوە تونس کە سێ مانگە حکومەتەکەی دامەزراوە بودجەی ساڵی 2013 پەسەند کردووە یعنی 2013 ناردویەتی پەرلەمان بودجەی تەواوی کردووە یعنی ئەم ساڵ تەواوی کردووە بەڵام ئێمە یانزە مانگە بودجە دواخراوە هین هەشت مانگە بودجە دواخراوە تا ئێستا کەس قسەی لەسەر نەکردووە بەم ڕۆژانە مەسعود بەرزانی ئەفەرمێ ئەمە بۆچی لە کەسی قبوڵ ناکەین کەوا بودجە دوا بخرێت و ئەم شتانە تۆ هەشت مانگە دواخراوە یعنی قسە کەس قسەی لەسەر ناکە بۆ دوو هەفتەش ڕێگە بە کەس نایە یعنی قسەی لەسەر پرسیارێکی تریشم ئەوەیە بۆ وەزیری دارایی ئەمە چەند ساڵە لەوەتای حکومەتی کوردی هەیە وەزیری دارایی شێخ بایز تاڵەبانی ئەمە هەر وەزیری داراییە ئایا ئەمە بۆ لا ناچێ یانی بەڕاستی ئەمە لە بەرژەوەندی هەردوو حیزبی دەسەڵات نییە وەکو یەکێتی پارتی یان پارە شاردنەوە بێ بۆ ئەوان و یان بە شێوەیەکی گشتی بەڵێ پرسیارەکەت بێ ئەوە پرسیارەکەت گەشتووە. ئەی بەڵێ پرسیارێکی تریشم ئەوەیە 200 ملیار بۆ بودجەی ئەحزاب دانراوە تا ئێستا هیچ هیچ ڕێنمایەک هیچ پلانێک نیە لەسەر ئەوەی کەوا ئەم بودجەی حیزبانە بە شێوەیەکی یەکسان دابەش بکرێن نە لەسەر کورسیە نازانم نە لەسەر بە تەمەنی حیزبەکەی حیزبێکی وەکو شوعی 580 ملیۆنی هەیە کە یەک کورسی هەیە حیزبێکی وەکو بزوتنەوەی گۆڕان 500 ملیۆنی هەیە کەوا 25 کورسیشی هەیە و پرسیارێکی تریشمەوەیە زۆر بە کورتی زۆر یەک تریلیۆن زیاد کراوە لە بودجە بۆ بودجەی بەکاربەر هەموو ساڵ لەگەڵ ئەمە بۆ مەعاشی فەرمانبەر وانە زیاد کرێت تا ئێستا هیچ شتێکی وا بەدی نەکراوە بۆ یەک تریلیۆن چی لێ فەرموو. بەڵێ سوپاستان ئەکەم بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەم من پێم وایە ژیانی ئێمە بە بە بایکۆتکردنی دانیشتنەکانی پەرلەمان و بە خۆ عەرزکردن و خۆ فەرزکردن لە بەردەم ڕاگەیاندنەکانە ئەمە مانا و ناوەڕۆک بەدەست نایەنێ ژیان تکایە پرسیارەکەت بەڵێ عەفوم کە عەفوم کە ژیانی ئێمە تکایە پرسیارەکەت. بەسەر چاو بەسەر چاو ژیانی ئێمە بەوە مانا و ناوەڕۆک بەدەست دێنێ بە چاوێکی پڕ لە ئاماژە و ڕەنگێکی تێرەوە چاو لە چاو چاو لە چاوی سەرۆکی پەرلەمان ببڕی دانیشی گفتوگۆ بکەن لەو لە لەسەر ئەو قۆناغانەی کە بەسەر ئەم هەرێمایە هاتووە ئەمە لە لایەک پرسیارێکی تر بۆ بەڕێز بریکاری وەزیر ئایا بودجەی ئەحزابەکان بە چ پێوەرێک تەوزیع ئەکرێ؟ ئەمە پرسیار بۆ بەڕێزتان. سپاس. پرسیارێکی تر عەفوم بکە. ببورە کاتم نەماوە بمبورە بمبورە لە کۆنترۆڵەوە پێم ئەڵێن کاتم نەماوە بمبورە هاوڕێکانت مافی تۆیان خوارد من چی ئێستا پێتەڵێم پێتەڵێم ناوی خۆت بڵێ و بزانم پرسیارەکەت بۆ کێ فەرموو. بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەم تاها قادر باوکی شەهید شێرزاد پرسیارێکم هەیە ئاراستەی بەڕێز بریکاری وەزیری دارایی ئەکەم لەبارەی یاسای خانەنشینیەوە بۆ تا ئێستا بیر لە کەمکردنەوەی تەمەنی خانەنشین لە 63 ساڵەوە نەکراوە بۆ 60 ساڵ و مووچەی خانەنشیان مووچەی خانەنشینیش ناکرێت بە 100% کە لە کاتێکدا بودجەی هەرێمی کوردستان لەم کاتەدا بودجەیەکی زەبەلاح و باشەوە بۆ ئەوەی کەوا ئەوانەی کەوا خانەنشین ئەکرێن بتوانن سوود لەو خانەنشینی وەربگرن. زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. بەڵێ بینەرانی ئازیز سپاسی ئەو میوانە ئازیزانە ئەکەم کە پرسیارەکانیان ئاڕاستە کرد دوای ئەم ناوبڕە وەڵامی پرسیارەکانی ئەوان وەرەگرینەوە قسەش لە سەر کاردانەوەکانی دوای پەسەندکردنی بودجە دەکەین بینەرمان بن.